سڵاوتان لەوێت بینەرانی بەڕێز و خۆشەویست. کۆبوونەوەی پەرلەمانی کوردستان دواخرا. بڕیار بوو ئەمڕۆ پەرلەمانی کوردستان لەسەر خوێندنەوەی دووەم بۆ هەمواری یاسای سەرۆکایەتی هەرێم کۆبێتەوە، بەڵام لەسەر داواکاری پارتی کۆبوونەوەکە دواخرا بۆی کە لەگەڵ یەکێتی بگەنە ڕێکەوتن. ئەمشەو بە میواندارێک لە بەڕێزان دکتۆر شۆرش حەسەن، مامۆستای زانکۆ لە ستۆدیۆی سەرەکی، هەروەها لە هەولێر و دکتۆر محەممەد کیانی، ئەندامی پێشووی پەرلەمانی عێراق، تاوتوێی ناکۆکی لایەنەکان لەبارەی پێکهێنانی حکومەت و کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم دەکەین. سەرەتا ڕاپۆرتێک دەبینین. کۆبوونەوەی پەڕلەمانی کوردستان بۆ ڕۆژی چوارشەمە دواخرا و یەکێتیش خۆشحاڵە بە دواخستنی. لەسەر داوای پارتی، کۆبوونەوەی پەڕلەمانی کوردستان بۆ خوێندنەوەی دووهەمی هەمواری یاسای سەرۆکایەتی هەرێم دواخرا. ئامانجیش لە دواخستنەکە بۆ ئەوەیە یەکێتی بەشداری کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم بکات. بەپێی زانیاریەکان، ئەگەر سەرۆکی هەرێم بەبێ یەکێتی دیاری بکرێت، ئەو حیزبە مامەڵەی لەگەڵدا ناکات و دەسەڵاتی لە سنووری سلێمانیدا نابێت، بۆیە نێچیرڤان بارزانی مەبەستیەتی یەکێتی ڕۆڵی گرنگی لە کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێمدا هەبێت. دوای دواخستنی کۆبوونەوەکەی پەڕلەمان، لەتیف شێخ عومەر، وتەبێژی یەکێتی لە لێدوانێکیدا بۆ میدیای فەڕمی حزبەکەی، خۆشحاڵیی بە دواخستنی کۆبوونەوەی پەڕلەمانی کوردستان دەربڕی و ڕایگەیاند، وەفدی یەکێتی، لەسەر بنەمای جێبەجێکردنی داواکاری و داخوازییەکانی، ئامادەیە بۆ درێژەدان بە گفتوگۆ و دانوستان. لەلایەکی دیکەوە لەبارەی ڕێکنەکەوتنی پارتی و یەکێتی، ڕۆژ نوری شاوەیس، ئەندامی مەکتەبی سیاسی پارتی، لە چاوپێکەوتنێکیدا لەگەڵ زەمەن باس لەوە دەکات، لەگەڵ یەکێتی ڕێککەوتین و ئیمزاشمان کرد، بەڵام دوای دوو ڕۆژ پابەند نەبوون، پاشەکشەیان لە ڕێککەوتنەکە کرد و بۆچوونێکی تازەیان هێنایە کایەوە، ئەمەش ڕۆڵی لە دواخستنی پێکهێنانی حکوومەت هەیە. هاوکات، جەمیل هەورامی، ئەندامی سەرکردایەتی یەکێتی لە چاوپێکەوتنێکیدا لەگەڵ دەنگی ئەمریکا ڕایگەیاند، پارتی پێش یەکێتی بە مەبەست ڕێکەوتنی لەگەڵ گۆڕان کرد بۆ ئەوەی ئاژاوە لە سلێمانی دروست بێت، بەڵام ئێمە خاڵی هاوبەشمان لەگەڵ گۆڕان زۆرە و دەنگدەرەکانمان یەکن. لەبارەی پێکهێنانی حکوومەت بەبێ ئەو حیزبە، ئەندامەکەی سەرکردایەتی یەکێتی ئاماژە بەوە دەکات، ئەگەر حکوومەت بەبێ یەکێتی پێکهات، ئێمە لەگەڵ دوو ئیدارەیی نین، بەڵکو ئەو کات دەتوانین لامەرکەزیەت وەرگرین و دەسەڵات و داهاتی ئەم ناوچەیە هەمووی بۆ دەڤەرەکە دەبێت. ڕێکنەکەوتنی پارتی و یەکێتی لەبارەی پێکهێنانی حکوومەت و کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم لە کاتێکدایە، ماوەی شەش مانگە هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان ئەنجام دراوە، خەڵکی کوردستانیش چاوەڕێ بوون حکوومەت پێک بێت و دۆخی هەرێم ئاسایی بێتەوە، بەڵام ناکۆکیەکانی پارتی و یەکێتی دۆخەکەی ئاڵۆزتر کردووە و جارێکی دیکە سیما و شوێنەواری دوو ئیدارەیی زیاتر ڕەنگی داوەتەوە. جارێکتر سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز، سوپاس بۆ میوانەکانمان. کاک دکتۆر شۆڕش بەخێر بێنە سەر تا لە بەڕێزتانەوە دەست پێ بکەین، باس لەو بکەین لە ڕووی یاساییەوە دەکرێت کاتێکی کراوە لە بەردەم لایەنەکان هەبێ بۆ پێکهێنانی حکومەت، لە کاتێک ئێمە 6 مانگ کە هەڵبژاردن کراوە بەڵام تا ئێستا وادەی پێکهێنانی حکومەت دیار نییە؟ بەڵێ، سوپاس بۆ تۆ، سڵاو لە بینەرانی خۆشەویستی کەناڵەکە. ئەم مەسەلەی پێکهێنانی حکومەت لە ئەنجامی هەڵبژاردنێک کە هەڵبژاردنێک پرۆسەیەکی دیموکراسی ئەنجام دەدرێ بۆ ئەوە کە گەل تەعبیر لە ئیرادەی خۆی بکا، نوێنەرانی خۆی هەڵبژێرێ، پێویستە پرۆسەکە دوای ئەنجامدانی هەڵبژاردن پرۆسەکانی تر دانیشتنی پەرلەمان، هەڵبژاردنی سەرۆکایەتی پەرلەمان، پێکهێنانی حکومەت ئەمانە لە ماوەی قانونی خۆی لە ماوەی یاسایی خۆی دیاری بکرێ ئەنجام بدرێ. بەڵام بەداخەوە لەبەر ئەوەی لە شوێنێکی وەکو هەرێمی کوردستان یا عێراقیش کە چەند حالەتێک ئەمە ڕوویداوە، یاسا سەروەر نییە، لایەنە سیاسیەکان، پێکهاتە سیاسیەکان ڕێز لە یاسا ناگرن، ڕێز لە دەستور ناگرن بەقەد ئەوەندەی لە خەمی بەرژەوەندی و کێشەکانی خۆیانن، بۆیە پێشێلی یاسا و سەروەری یاسا و دەستور دەکەن. ئێمە مەسەن لە عێراق لە 2000 و هەڵبژاردنی 2009 بوو وابزانم لەوێ، پاش ئەوەی کەوا ماوەیەکی زۆر دوای هەڵبژاردنەکە دانیشتنی پەرلەمان بە کراوەیی بەجێهێنرا، سکاڵا کرا لەسەر ئەم حاڵەتە لە لای دادگای فیدڕالی باڵا، دادگای فیدڕالی باڵا بڕیاری دەرکرد بۆ پەرلەمانی سەرۆکی تەمەنی سەرۆکی تەمەنی پەرلەمانی عێراق کە پێویستە زوو ئەم بڕیارە کۆتایی پێ بێنێ، ئەم دانیشتنە کۆتایی پێ بێنێ. واتە لە دادگای فیدڕالی باڵاوە بڕیارێک دەرچوو کە ئەمە دۆخێکی نایاساییە، شکاندنی دەستوورە، پێویستە کۆتایی پێ بێنن. بە هەمان شێوەش ئێستا لە لای ئێمە مەسەن لە مانگی نۆوە، لە سی نۆوە هەڵبژاردن کراوە، بەڵام تا ئێستا حکومەت پێک نەهاتووە. تا ئێستا مەسەن پەرلەمان دۆخی خۆی وەکو پێویست نەهاتووە بزانێت لە حاڵ خەڵک، لە کێشەکانی خەڵک بکۆڵێتەوە. مەشاکیلەکانی ئەوەی کە هەنووکەی ئەوڕۆ ڕووبەڕووی خەڵک بۆتەوە قسە لەسەر ئەمە بکا. بەلای مەوزوعی تردا چووە کە زۆر گرنگ نییە، بەلای دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستانیشەوە خۆشی گرنگ نییە. بۆ نموونە یاسای سەرۆکایەتی هەرێم کە لەوانەیە ئەم بەرنامەیە لەسەر ئەوە بێ هاتۆتە کایەوە لە کاتێکدا یاسای سەرۆکایەتی هەرێم خۆیان ڕۆژێ تەزمیدی دەکەن ڕۆژێ دەیهێننەوە ئەمە چۆن دەبێ؟ ئەمە ڕێزنەگرتنە لە موئەسساتی سیاسی ئەم وڵاتە خۆی لەلایەن حیزبە سیاسیەکانەوە، پەرلەمان خۆیان ڕێز و مەکانەتی بۆ ناهێننەوە، سەرۆکایەتی هەرێم خۆیان ڕێز و مەکانەتی بۆ ناهێننەوە، وەکو وەکو پۆست وەکو هەیئەیەکی سیاسی ئەمان ڕێز و مەکانەتی بۆ ناهێننەوە. چ زروفێک هەبوو، چ موبەریرێک هەبوو بۆی کەوا دبێن دەسەڵاتی سەرۆکی هەرێم دابەش کەن بە پێی یاسایەک هەر بە ویستی بە بڕیاری پەرلەمان بەسەر دەسەڵاتی دادوەری و بەسەر دەسەڵاتی تەنفیزی و بەسەر دەسەڵاتی یاساداناندا لە ساڵێک دوو ساڵ لەمەوە پێشدا زروفێک هەبوو پێویست بەوە بکا موبەریری ئەوە بکا کەوا بێی تۆ ئەمە تەزمید کەی. ئەگەر مەس بەداخەوە ئێمە شتەکان هەمووی بە مەزاجی شەخسی و بەرژەوەندی شەخسیمان بەستۆتەوە وەک ئەوەی کەوا لە پێناو بەرژەوەندی گشتی بێت تا موئەسساتی ئەم وڵاتەش لە پێناو بەرژەوەندی گشتی نەبێ بەداخەوە ئێمە ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو دواوە دەگەڕێینەوە کێشەکانمان زیاتر دەبی بۆیەش لە هەموو بوارەکانی کایەکانی ئەم هەرێمە ڕۆژ لە دوای ڕۆژ کێشەکان تەنگژەکان زیاتر دەبێت. زۆر باشە بەس ئەگەر ئێستا هیچ مەسەلەن بیانوویەکی قانونی نییە بۆی کە حکومەت پێک نێنرێ بۆ نوانە کاندید ڕانەسپێردرێ چونکە ئێستا دەستەڵاتی ڕاسپەنی سەرۆکی حکومەت دراوە بە سەرۆکی ئەنجومەنی دادوەری ئەو دەتوانێ ئەم ڕۆڵە ببینێ گە سەرۆکی هەرێمیشمان نەبێ؟ ئەم دەتوانێ ئەم ڕۆڵە ببینێ مادەم بە پێی قانون ئەم ئەم دەسەڵاتی هەیە دەکرێ بەڵام خۆی کێشەکە لەوەدایە کە ئێمە ڕێزمان بۆ سەروەری یاسا نیە، ڕێزمان بۆ یاسا نیە، بۆ بنەما یاسایەکان نیە، ئەوەی کە دەسەڵاتەکانی ڕێکخستووە. تۆ مەسەن لە هەرێمێکدا دەژی ئیتر خەمی ئەوەت نییە مەسەن کە ئەگەر مەسەلە باوەڕت بە دیموکراسیەکە نییە بە پرۆسە دیموکراسیەکە نییە پێویست ناکە خۆت عەزێت دەی خەڵکیش عەزێت دەی خەڵک بگەوجێنی بێی هەڵبژاردن بکەی پاش شەش مانگ هەشت مانگ لە هەڵبژاردن تۆ نەتوانی بێی دەرەنجامی هەڵبژاردنەکە تەرجومە بکەی لە ناو موئەسساتە سیاسیەکان ئەی قیمەتی ئەم هەڵبژاردنە چیە؟ بۆ هەڵبژاردن دەکەی؟ کەواتە ئەمە پرۆسەکە خۆی لە ئەساسدا قیمەتی نیە بەلای ئەمانەوە کەواتە پێویست ناکا بە تەوافقە مادام بە تەوافقە هەر بە تەوافقی سیاسی خۆتان بیکەن پێویست ناکا مەسەن پرۆسەی هەڵبژاردن بکەن خۆی واقعی ئەمڕۆی هەرێمی کوردستانیش لە نەوەتەکانەوە لە دوای ئەو شەڕی ناوخۆوە بووە بە دوو ئیدارە، دوو وەزع، دوو ئیدارە، دوو قووەت، دوو واقیعەکە ئەوەیە کەوا دوو ئیتر تۆ هەرچی هەڵبژاردن بکەی ئەم تەڕەف دەنگ نەیەنێ کورسی وەکو پێویست نیە یا ئەم تەڕەف وەکو کورسی وەکو پێویست نەیەنێ ئیتر تەنازول ناکا ئەمە واقیعە چونکە ئەمڕۆ لە کوردستان هێز حوکمڕانی دەکا نەک یاسا و دەستور ئێمە خاوەنی نەک ئیرادەی گەل نەک یاسا نەک دەستور ئەوەی حوکم دەکا هێزی مادیە کە بەدەست دوو حیزبی حوکمڕانەوەیە لە هەرێمی کوردستان هی کوردستانیان دابەش کردووە باشووری کوردستانیان دابەش کردووە لە بنێوانی خۆیاندا ئیتر هەرچی کایەی سیاسی ئەم لایەیە دەسەڵاتی هیچ شتێکی نیە لەو بەر بە هەمان شێوەش لەو بەرەوە کایە سیاسیەکان هێزە سیاسیەکەی ئەو بەر دەسەڵاتێکی نیە لەم بەرەدا بۆیە ئەمە واقیعەکەیە، واقیعەکە بەسەر لایەنە سیاسی دەستوریەکەدا لایەنە قانونیەکەدا زاڵە. بەڵێ سپاس دەکەم دواتر گەرم لای بەڕێز کاک دکتۆر ئەگەر بچینە هەولێر لای کاک دکتۆر محەممەد کاک دکتۆر سپاس بۆ بەشداری بەڕێزتان دەمەوێت سەرنجی بەڕێز بزانم بە دیاریکراوی لەسەر ڕێک نەکەوتنی لایەنەکان ئەوەی کە ئێستا لایەنەکان ڕێک ناکەون پێت وایە لەسەر چیە لەسەر مەسەلەی پۆستە لەسەر مەسەلەی دروستکردنی شەراکەتە؟ زۆر سپاس بۆ خۆت و بۆ بینەران و بۆ کاک دکتۆر شۆرش. ئەوی ڕاستی بێ ئێمە با لە ئەوەکە ماهیەتی حیزبەکانە ناسین لێرە هەموومان چاکیانە ناسین ئەزانین چیە مەسەلەکە پۆستە ڕاستی بەڵام پۆستیش مهمە لەو کاتەیە ئەگەر یەکێتی ئیستاکە وەک کاک دکتۆریش باسی کرد. لێرە لەسەر بنەمای هەڵبژاردن و ئیحترام گرتن لە ئیرادەی گەل نییە، لەبەرئەوەی خۆی پرۆسەی هەڵبژاردن لە ئەساسا پڕی تەزویرە، ئەو ساختەکاری و تەزویرە بێ لەوەی هێزیش ئەخوا لەگەڵ هێزی ئەوجا هێزی ملیشیایی بێ یا هێزی هێزی ئابووری بێ، ئەو دوو لایەنەش هێزی ئابووری و هێزی میلیشیاییان هەیە، بۆیە دروستکردنی حکومەتی دادێ لە کوردستان پەیوەندییەکی وا تایبەتی نییە بە ڕێژەی کورسییەکان و بە ڕێژەی دەنگەکانی کە بەدەستیان هێنایە ئەو لایەنانە لە هەڵبژاردنا. ئەکەوێتە سەر ئەوەی کە ڕاستی چۆنیەتی تەعامول کردن لە لەگەر زۆنەکانا، لەگەر ئەو ناوچە ئابووریەی کە برێ ناوچەکانی کە سامانە سروشتیەکانی لێیە لە بن دەست کێیە، لەگەر بوونی هێز، لەگەر بوونی بوونی زۆنێک ئیداری لە بن دەستیان، ئەوانە بۆتە هۆی ئەوەکانی کە لە ڕاستی دەیانەوێ هەردوولا دەیانەوێ ئەو بەرژەوەندیانەی هەیانە بمینێ. من لێرەیا یەک شت هەیە ڕاستی ڕەنگە ئەوە لە بەرژەوەندی خەڵکی کوردستان بێت چونکە ئەگەر لایەنێک لەوانە سەیتەرە بکاتە سەر هەموو وەزع لە کوردستانا ئێمە ئەبینین ئیمارەتێک دروست دەبێ ئەو ئیمارەتەش ڕاستی لە بەرژەوەندی خەڵک نیە لەبەرئەوەی ئێمە تەبیعەتی حیزبەکان ئەناسین چۆنیان تەسەروف کردیە هەر یەک لە زۆنی خۆی بە بەو شێوەی کە تەسەروفەکا و بەو شێوەی کە تەعامولی کردیە لەگە بەرژەوەندیە گشتیەکانا لەگە خەڵکا لەگە ئابوریەکەیا لەگە گەندەڵیا لەوانەیە ئێمە بمینێتەوە بەو شێوەی کە ئێستا هەیە کە فەرز کردنی یەعنی نەوعە شەراکەتێک بێ لە ناویانە نەک یەکیان ببێتە ببێتە پاشکۆی ئەوەکانی ئەوەکەی تر ئەگەر وای لێ بێت من بە قەناعەتی من ئەوەی ئێستاکە کە بەو شێوەی پارتی دەیەوێ حکومەت تەشکیل کات ئەبێتە هۆی ئەوەی کە پا یەکێتی ببێتە پاشکۆی پارتی کە بووە پاشکۆی پارتی ڕاستی لە چوار ساڵی دادێت ئەو جومگە ئیقتسادیانەی ئابوریەکانی لە بن دەست پارتیە، جوگمەی جومگەی ئاسایش لە بن دەستی پارتیە، دەرەوە لە بن دەستی پارتیە، تەعامول کردن لەگە سامانە سروشتیەکان لە بن دەستی پارتیە، ئەوانە هەمووی وا ئەکات کە پارتیە بێتە هێزێکی یەکەم لە چوار ساڵی دادێ ئیحتیمالە ئەو هێزەی هێزی برین پێشمەرگە یا میلیشیایەکەی یەکێتی ڕاستی بەلای خۆیدا ڕاکێشێ ئایا بە تەرغیب بێ یانی بە کڕین بێ یا بە بە تۆقاندن لەوەی کە نان بڕین بێ یا دەتوانێت هەندێک تاکتیکاتی دیکەش بەکار بێنێت بۆ ئەوەی پەرت و بڵاوی بکات لەو دەم ئەتوانێت بە چوار ساڵی دیکە سەیتەرە بکاتە سەر هەموو کوردستان و بیخاتە بن دەستی خۆی و بەڵێ زۆر باش کاک دکتۆر تەعامولیشی لەگەڵ بەڵێ. بکات کە لەگەر ویستی ئەو مەجموعەی لە حوکمانە کارەکە ئەوە مشکلێکە بە نسبەت هەموومانەوە ئەوە نەک هەر بە نسبەت خەڵک بە نسبەت یەکێتیەوە بە نسبەت هەموومانەوە بۆیە من شێوەی شێوەی تەعامول کردنی یەکێتی لەگەر ئێستا ئەو وەزعەی پێکهێنانی حکومەت بە قەناعەتی من دەبێ مل نەداتە سەر ئەوەی کە چەند کورسی هەیە لە پەرلەمانا وئینەما ئەو زۆنێکی هەیە هێزێکی هەیە ئەویش سامانە سروشتیەکان لە مەنتیقەی ئەوا وجودی هەیە بەو شێوە تەعامول بکا. زۆر باشە من بێم لە باتی یەکێتی داوای سەرۆکی هەرێمەکەم یان سەرۆکی وەزیرانەکەم ڕاستی لەبەر ئەوەی سەرۆکی پەرلەمان ئەوە لەو بلاو لەولا من ڕێژ کراوە لە لای ڕاست و چەپی من ڕێژ کراوە یانی سەرۆکی پەرلەمان هیچ ئیرادەیەکی نیە مەسەلەی دەسەڵاتی دادوەری لە کوردستانا هەر وجودی نیە ئێمە حاکمەکان نابینین جورێکیان هەبێ بۆ ئەوەی فەرزی ئیرادەی ئیرادەی دەسەڵاتی دادوەری بکا و قانون بسەپێنێ وەکو پاکستان مەسەلەن ئێمە بینیمان لە پاکستان هێزی دادوەری سوڵتەی دادوەری بوو کە توانی حکومەتی حکومەتەکانی پاکستان بشکێنێ بۆیە ڕاستی ئیستاکە ئەوەی تەنفیزی جیها سوڵتەی تەنفیزی دەوری یەکەم ئەبینێ بۆیە من بە قەناعەتی من ببم لە باتی یەکێتی داوای یەکێک لە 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 پۆستە سەرەکیەکانی دەسەڵاتی تەنفیزی یەکەم. زۆر باشە بەس بە کورتی یانی چۆن سەرۆکی پەرلەمان ئێستا لە دوو لاوە مین ڕێژ کراوە بە کورتی بێ دواتر دەگەڕێمەوە لای بەڕێزیشت. بۆ من نازانم ئەوجا ئەوە ئایا گۆڕان چ دەورێکی تیا بینی بەڵام لەو لاوە سکرتێری پەرلەمان تەبعەن سەر بە پارتیە لە لایەکەی دیکەشەوە جێگری سەرۆکی پەرلەمان هەم پارتیە ئێ بەبێ ئەو دووە سەرۆکی پەرلەمان هیچی پێ ناکرێ یانی بێ ئیرادە ئەکرێت تەنها ئەبێتە ناو لەوێ ڕاستی ئەوە دەورێکی نامینێت کە دەوری ئەو دەوری ئەو بەتاڵە بێ کە. بەتار بوو دوایی بێ لەوەش لەلای لە لە کوردستانا بەڕاستی پەرلەمان ئەوەندە حسابی بۆ ناکرێ خۆ بینیمان لە سارانی پێشتر کە بانگ ئەوەیان کرد بانگی وەزیرەکانیانە کرد نێچیروان بارزانی نەیەشت یەک وەزیر بچێتە پێش پەرلەمان و لێپێچینەوەی لەگەر بکرێ ئەوە لەلایەکەوە لایەکی دیکەشەوە خۆ بە خۆتان بینیتان لە پێش سەرۆکی پەرلەمان چۆن تەعامولی لەگە ئەندام پەرلەمانەکانە کرد. بەڵێ سوپاست دەکەم دواتر گەڕێم بۆ لای بەڕێزت کاک دکتۆر شۆڕش سەبارەت بە کاراکردنەوەی ببورە سەرۆکایەتی هەرێم یانی ئێستا زەرورە پێش پێکهێنانی حکومەت ئەم دامەزراوەیە کارا بکرێتەوە یاخود زەرور وابوو کە حکومەت پێک بێنرێ ئینجا ئەم دامەزراوە کارا بکرێتەوە؟ من پرسیارەکە بەو شێوەیە کەم یانی کە کاتی خۆی تەجمید کرا سڕ کرا دەست پۆستی سەرۆکی هەرێم و تۆزیع کرا بەسەر ئەم سێ دەسەڵاتەکەی تر ئایا موبەریر چی بوو بەهانە چی بوو بۆ ئەوەی کەوا زروفەکە ئەوەی دەخواست هیچ هیچ لە مەوزوعەکە دەکرا مەسەن لەگەڵ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان سەرۆک هەڵبژاردن بۆ سەرۆکایەتی هەرێمیش بکرێ وەختە و قانونەکە وە خۆی بمێنێتەوە بەڵام ئێستا دیسان موبەریر نییە کە تۆ هاتووی پاش ئەوەی کەوا تەجمیدت کرد سڕت کرد بێی جارێکتر بتەوێت کارای بکەیەوە بەبێ ئەوەی جارێ تۆ لەناو پەرلەمان هەنگاوت بۆ کێشە سەرەکیەکانی کۆمەڵگا هاویشتبێ. کۆمەڵگای کوردی ئەمرۆکە خەڵک دەیان کێشەی ئابووری، کۆمەڵایەتی ڕووبەڕوو بۆتەوە کە پێویستە پەرلەمان بە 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 پێی ئەوەی کەوا دەسەڵاتی تەشریعی هەیە، دەسەڵاتی چاودێری هەیە لەسەر سوڵتەی تەنفیزیەوە بێ ئەم ئیشانە جێبەجێ بکات. تا ئێستا حکومەت پێک نەهاتووە، تا ئێستا ئەو حکومەتەی هەیە حکومەتی تەسریفی ئەعمالە. تا ئێستا حکومەتێکی نوێ پێک نەهاتووە کە لێپرسینەوە لەگەڵ بکرێت لەلایەن پەرلەمانەوە، کەواتە ئەمە ئێستا موبەررێک نییە بۆ ئەوەی کەوا ئەم ئیشە ئەم قانونە بەکار بخەیەوە، قانونی سەرۆکایەتی هەرێم کارا بکەیەوە و ئەگەر نیەت ئەوەیە کەوا تۆ باس لە نووسینەوەی دەستوور دەکەی مەسەلەکە لێبگەڕێ تازە تۆ تەجمیدت کرد تاوەکو ئەو کاتەی ساڵێکی تر ساڵێکی ترەوە پەرلەمان بەکار کەوتۆتەوە با دەستور دابندرێ لە ماوەی ساڵێکدا. بۆچی لە عێراق لە ماوەی شەش مانگدا دەستور داندرا و دواییش لە ماوەی شەش مانگی تر ئیستفتای لەسەر کرا؟ بۆ تۆ ناتوانی وەکو هەرێمێک لە کاتێکدا تۆ دەڵێی من دیموکراتی زیاتر دیموکراتی ترم لە بەغا. کەواتە کێشەکان کێشەکان ئەوەیە کە ئێمە موئەسساتەکان بەو شێوە سەیر دەکەین کە لە پێناو کە لە پێناو بەرژەوەندی حیزبەکان خۆیان و بەرژەوەندی کەسەکان بێت. باشە بەس ئێستا سیستەمەکە دەبێتە پەرلەمان ئەگەر سەرۆک لەناو پەرلەمان هەڵبژێردرێت سیستەمەکە بە تەواوی دەبێتە پەرلەمانی؟ خۆی سیستەمەکە ئەو وەختە دەبێتە پەرلەمانی کاوەتێک کە پەرلەمان پەرلەمانی پەرلەمانی دوو زۆریە پەرلەمانی کلاسیکی پەرلەمانی کلاسیکی ئەوەیە کەوا سەرۆک دەسەڵاتی نەبێ تەنها دەسەڵاتی تەشریفاتی بێ وەکو ئەو سیستەمەی لە بەغدا هەیە بەڵام پەرلەمانی لادەر یاخود پەرلەمانی پێشکەوتوو پێی دەڵێن یاخود سیستەمی تێکەڵاو ئەمە ناوانەی هەیە ئەوە کاتێک کە سەرۆکی وڵات دەسەڵاتی فراوانی هەبێ دەسەڵاتەکەی تەشریفاتی نەبێ ئەو وەختە لە سیستەمی پەرلەمانی کلاسیکی نامێنێ دەبێتە سیستەمێکی پەرلەمانی پێی دەڵێن لادەر یا سیستەمێکی تێکەڵاو یا نیمچە سەرۆکایەتی یا نیمچە پەرلەمانی. ئەوەی لە هەرێمی کوردستان هەیە هاوشێوەی ئەوەیە کە لە میسڕ و لە تونس و لە وڵات جەزائیر و لە وڵاتانە هەیە، سیستەمێکی ئەوەی لە فەرەنسا هەیە سیستەمێکی تێکەڵاوە. جا تۆ ئێستا ئەگەر سەرۆک لە پەرلەمانیشەوە هەڵبژێردرێ بەڵام بەو دەسەڵاتانەی خۆیەوە بمێنێتەوە کە زیاترە لە دەسەڵاتانەی کە سەرۆک لە سیستەمی پەرلەمانی کلاسیکی هەیەتی، ئەمە سەرۆک سیستەمەکە هەر نیمچە سەرۆکایەتیە نیمچە پەرلەمانیە نابێتە پەرلەمانی کلاسیکی پەرلەمانیە ئەسڵیەکە وەکو ئەوەی عێراق ئەوەی پەرلەمانی ئەسڵیەکە پەرلەمانی ئەوەیە کەوا سەرۆک دەسەڵاتی تەشریفاتی هەبێ هەموو دەسەڵاتەکان لە لای سەرۆک لە لای ئەنجومەنی وەزیرانە لای سەرۆکی ئەنجومەنی وەزیرانە چونکە ئەم لێپرسینەوەی لەگەڵ دەکرێت لەلایەن پەرلەمانەوە بەڵام لە سیستەمی نیمچە سەرۆکایەتی یا تێکەڵاوەکە یا ئەوەی ئەوەی لای خۆمان ئێستا هەیە یعنی سەرۆک لەلایەن پەرلەمانەوە لێپرسینەوەی لەگەڵ ناکرێ لێپرسینەوەی لەگەڵ ناکرێ بۆ نمونە سەرۆکی فەرەنسا سەرۆکی میسر لەلایەن پەرلەمانەوە لێپرسینەوەی لەگەڵ ناکرێ. بەڵام گوێمان لە زۆر خەڵک دەبێت کە دەڵێ مادەم لە پەرلەمان متمانەی پێ دەدرێ پەرلەمانیش ئەو دەسەڵاتەی هەیە لێپرسینەوەی لێ بکات. ناخێر نەخێر لەبەرئەوەی لە دەستور پەرلەمان ناتوانێت چونکە پەرلەمان بەپێی قانون ئیش دەکات بەڵام لەناو قانونەکە شتێک نەهاتووە کە بڵێ پەرلەمان بۆی هەیە لە قانونی سەرۆکایەتی هەرێم بڵێ پەرلەمان دەتوانێت لێپرسینەوەی لێ بکات تەنها ئەوەندە هاتووە لە کۆتایی هاتنی کۆتایی ویلایەتی سەرۆکی هەرێم یەک بڕگە هەیە دەڵێ پەرلەمان بە ڕەزامەندی دوو لەسەر سێی دەتوانێت متمانەی لێ وەرگرێتەوە هەر ئەوەندە دوو لەسەر سێی پەرلەمان ئەم ئەم دوو لەسەر ئەم دوو لەسەر سێیەش وابزانم سێ لەسەر چارە بالتاکید ئەم ئەم ڕێژەیەش ڕێژەیەکی زۆرە کە لەناو پەرلەمان پەیدا نابێ بۆیە بەوە. کە بێی سەرۆک لە ناو پەرلەمان هەڵبژێری گرینگ ئەوەیە دەسەڵاتەکانی دەسەڵاتەکانی تا چەند تەشریفاتیە ئەگەر لەوە دەرچوو دەسەڵاتی تەشریفاتی و پرۆتۆکۆلی بێ دەبێ بە سەرۆکێکی خاوەن دەسەڵاتی فعلی ئەو وەختە لە سیستەمی سەرۆکایەتی نزیک دەبێتەوە بەڵام نابێتە سیستەمی سەرۆکایەتی پێی دەوترێ لایەنی زانایانی دەستوری یا پێی دەڵێن سیستەمی نیمچە سەرۆکایەتی یا نیمچە پەرلەمانی یا تێکەڵاو و هەندێک پێی دەڵێن سیستەمی پەرلەمانی لادەر و سیستەمی پەرلەمانی متەتەور پێشکەوتوو. بۆیە سیستەمی پەرلەمانیە نەقیەکە کلاسیکیەکە نامێنێتەوە ئەوەی کە مەسەن باشە بەس لە ڕووی دەستوریەوە گونجاوە مەسەلەن سیستەمی هەرێم پێچەوانەی عێراق بێت لە ڕووی دەستوری عێراقیشەوە ڕێگە پێ دراوە؟ ئەمە خۆی پێچەوانەی عێراق نییە یانی مەسەن ئەگەر سیستەمەکە بکرێتە نیمچە سەرۆکایەتی یان بکرێتە سەرۆکایەتیش پێچەوانەی عێراق نابێت چونکە لە عێراق نەیوتووە عێراق دەڵێ مەسەن نیزامی حوکم لە عێراق پەرلەمانیە دیموکراتیە ئەساسەکە نیزامەکە دیموکراتی بێ نەک جا پەرلەمانی، سەرۆکایەتی، تێکەڵ، ئەمانە هەمووی سیستەمی دیموکراتین. کێشە نابێ یانی ئەمە تەعاروزێک دروست ناکات لە نێوان دەستوری هەرێمی کوردستان یان قانونی هەرێمی کوردستان لەگەڵ دەستوری عێراق. گرینگ ئەوەیە کەوا دیموکراتی بێ. بەڵام کەی لە بنەما دیموکراسیەکان لایدا ئەو وەختە دەکرێ تەعنەی لێ بدەی بەوەی کەوا پێچەوانەی بنەما دیموکراسیەکانی دەستوری عێراقە. بەڵام ئەگەر ئێمە بەیانی لە هەرێمی کوردستان سیستەمەکە بکەین بە سەرۆکایەتی یا بکەین بە تێکەڵاو کێشەی دەستوری دروست ناکات لەگەڵ دەستوری عێراق بڵێن ناکۆکە ئەمە موشکیلە نابێت. سپاست دەکەم کاک دکتۆر محمد بگەڕێین لای بەڕێزت. بەڕێزت ئاماژەت بەوە کرد کە هەندێک لایەن دەیانەوێت میرنشین لە کوردستانا دروست بکەن یانی ئەی لایەنەکانی تر دەبێت چۆن مامەڵەیان لەگەڵا بکەن؟ خۆی یانی بەڕاستی دەسەڵات لە لای ئێمە شێوەیەکی ڕاستی ناسروشتیە کە ناسروشتی بوو بۆیە ئەبینی دەبێ گومان لە هەموو لە هەموو هەنگاوێک بکەی کە لایەنەکان دەیهاوێژن بزانە بۆ نمونە ئێمە باسی ئەوە ئەکەین باسی تەوزیع کردنی دەسەڵاتی سەرۆکی هەرێمەکەی باشە تەوزیع کردنی دەسەڵاتی سەرۆکی هەرێم ئەی دەیە کێ؟ ئەی دەیە سەرۆکی وەزیران، سەرۆکی وەزیران لە کێیە؟ ئەبینی بەڕاستی هەمووی لە یەک عایلە و لە یەک حیزبە. من تێناگەم دەبێت تەناقوز چ بێ لە بەینی یانی ناکۆکی چ بێ لە بەینی عائیلەکان لە بەڕێوەبردنی ئیدارەی حوکم لە هەرێمی کوردستانا. هەموویان هەموویان بە یەک نەزرە و یەک بۆچوونیان هەیە لەسەر چۆنیەتی بەڕێوەبردنی حوکم و تەعامول کردن لەگەڵ مللەتا و چۆنیەتی بەدەستهێنانی زیاتر دەسەڵات. ئەوەیە مشکیلەکە. من بە قەناعەتی من دەبێ ڕاستی ئێمە تا ئێستاکە حالەتی سیا حالەتی برێین ژیانی سیاسی لە کوردستانا نەبۆتە حالەتێکی سروشتی. هەتا نەبێتە حالەتێکی سروشتی ئێمە نابینە کۆمەڵگایەکی سروشتیش. بۆیە کۆمەڵگایەکە ئێمە ڕاستی ئاستی ئاستی ژیری و ئاستی پێگەیشتنی ئەوەیە کە ڕاستی ئەو ئەو شێوە حوکمەی دایەتە ئێمە، ئەو شێوە بەڕێوەبردنەی دایەتە ئێمە. ئەگەر بێتو میللەت هوشیارتر بێ، میللەت زیاتر ئاگاداری ئەوەکانی خۆی بێ، هێزە سیاسییەکانی کە دێنە پێشەوە ئیلتیزام بکەن بە مەبادیئەکانی خۆیانەوە، بە بانگەشەکانی خۆیانەوە، بە بەڕنامەکانی خۆیانەوە، تەنها بۆ گەوجاندنی خەڵک نەبێ، من بە قەناعەتی من پێشکەوتن دێتە پێش بەڵام ئێمە ئەبینین حیزبەکان دائیمەن هاتوونەتە پێش هەموویان بە یەک عەقلیەتەوە کارەکەن هەمووی لە زادە یەک بەڕاستی زادە یەک منداڵدانن لە کاتێکا ئەبینی لە سەر چەند شتێک دەبینی هەندێک کەس لێک ئەتۆرێن حیزب دروست دەکەن کاتێک ئەبینی ئەو حیزبە عەینەن هەمان هەڵەکان و هەمان هەڵوێستەکانی حیزبەکانی دیکە تیکرار ئەکاتەوە. ئەجا بۆیە ئێمە دەبێ بکەوینە ڕاستی بکەوینە ئەوەی حالەتێکی ڕۆشەنگەری کە ئێمە چۆن بتوانین ئەو کۆمەڵگایە لەم دۆخەی ئێستایا بگەیەنینە دۆخێکی تر. ئەویش لەسەر ئەساسێکی ڕاستی ڕێکخستنەوەی ژیانی سیاسیە لە لای ئەو کەسانەی کە واعینە، لە لای ئەو کەسانەی کە ئیهتیمام بە بە داهاتووی گەلی کورد گەلی گەل ئەدەن ڕاستی بە عام گەلی کوردستان ئەدەن بە عام. ئەوەش ڕاستی پرۆسەیەکی بڕێک زەحمەتە لە ئێستایا. لەبەر ئەوەی هەتا ئێستاکە من هەر هەر هێزێک دروست بووە توانیەتی خەڵک کەسب بکا بەڵام وای لێ کردیە ئەو خەڵکەی توشی بێ توشی بێ هیوایی کردیە نەتیجەی ئەو تیکرار بوونەوەی هەمان. شێوەی کار و کردارەکانی حیزبەکانی تر. بۆیە بێهیواییەک دروست بووە. ئەبینین لە هەڵبژاردنی ڕابردوو سەتا شێستی خەڵکی کوردستان نەچۆتە دەنگدان. بۆ نەچۆتە دەنگدان؟ غێر لە هەڵەی حیزبەکان بووە؟ لە ناکارامەیی ئەو سەرکردانە بووە کە حیزبانەیان بەڕێبردیە بە دەسەڵات و بە غەیری دەسەڵاتەوە. بۆیە خەڵک متمانەی پێ نەما، بەڵام خەڵک لەگەر ئەوەشا باوەڕیشی بە خۆی نامینێت کە بتوانێت هەنگاو بنێت بۆ گۆڕانکاری لە کۆمەڵگا و لە سیستەمی سیاسیا. بەڵێ بەس بەرەز وت هەندێک لایەن دەیانەوێ مەسەلەن میرنشین دروست کەن دۆخی هەرێم لەبارە بۆ دروست کردنی میرنشین؟ بەڵێ. مەسەلە دەزانی چۆنە بۆ دۆخی هەرێم لەبلای ئێمە ڕاستی تەبیعەتی دەسەڵات لەلای ئێمە تەبیعەتێکی مشەوەهە بۆ لەبەر ئیعتیمادی لەسەر ناوەوە نییە لەسەر تەمسیلی گەل نییە لەسەر هێزی دەرەکیە پاڵپشتی هێزی دەرەکی و سەردانواندنیان بۆ ئەو هێزە دەرەکیانە، هەبوونی ملیشیا، هەبوونی پارە، بەدەستەوەگرتنی جومگەکانی ئابووری، بەو شێوە وایان کردیە کە زروفێکی ناتەبیعیان دروست کردووە، ئەو زروفە ناتەبیعیەش نایانەوێ ئیستیقرار هەبێ لە کوردستانا، ڕاستی نایانەوێ ئیستیقرار هەبێ نە لە کوردستانا نە لەگەر حکومەتی مەرکەزیشا، چونکە ئیستیقرار لە ئیستیقرار لە بەرژەوەندی ئەوانا نیە. بۆ؟ لەبەر ئەوەی ئەتوانێ هەندێ شیعاراتت بە خەڵک بفرۆشێتەوە، مەسەلەی کوردایەتیە، مەسەلەی ئیجتیهادە، مەسەلەن بۆ نموونە لە کەرکوک ئەگەر سەیری کەرکوک کەی، ئەگەر بهاتبایە محافزێکی کەرکوک کوردیان دابنابایە کە لە سەلاحیەتی ئەنجومەنی پارێزگای کەرکوکە، بهاتبایە و پارێزگارێکی کوردیان دابنابایە، کورد تووشی ئەو نەهامەتیانە نەئەبوو لە کەرکوک و دروستبوونەوەی حەملەی تەعریب. بەڵام لەبەر ئەوەی بەرژەوەندی لایەنێک یان بەرژەوەندی یان یان بڵێین ناکۆکی بەرژەوەندی دوو لایەن ئەبێتە هۆی ئەوەی کە مل بۆ یەکتر دانانوێنن بەڵام ڕازینە بەوەی کابرایەکی عەرەب بێت لەوێ بە شێوەیەکی شۆڤێنی تەسەروف لەگەڵ خەڵکی کورد دەکات و مشکیلەیەکیشیان نییە بۆ مانەوەی ئەو زروفە ناتەبیعیە ئەتوانێ بە خەڵکی بفرۆشێت کە ئێمە مشکیلەمان هەیە لەگەر حکومەتی عێراقیە، ئێمە دەبێ کوردایەتیەکەمان قاڵ کەینەوە، ئێمە دەبێ بە دووی فران کەس بکەوین، فران هێز بکەوین، بۆ ئەوەی زیاتر دەیەوێ زیاتر هەژموونی خۆی بسەپێنێ بەو شێوەی کە لەسەر لەسەر ئەوەی لەسەر معاناتی خەڵکی دیکە. ئەو نەوعە بیرکردنەوەیە لە سیاسەتە بەڕاستی نەک ئەوە سیاسەت نیە ئەوە. ئەوە دەجالیە، ئەوە ئیستغلال کردنی خەڵکە بۆ بەرژەوەندی تایبەت. بۆیە ئەو هەژموون بوونی هەژموون ڕاستی ئەوەیە ئا هەژموون لەسەر ئەساسی هێزە. ئێمە ئەبینین یەکێتی ڕاستی با بڵێین یەکێتی یەکێتی ڕاستی لە سەرکردایەتیە هێزێکی پەرش و بڵاوە ناتوانن قەرارێکی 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 یەکگرتوویان هەبێ ناتوانن لە کۆبوونەوەکانا گەڕاڵەی پرۆژەی خۆیان بکەن بۆیە ئەتواندرێت تەلاعوبیان پێ بکرێت و بێ لەوەی بەرژەوەندی بەرژەوەندی متناقض هەیە لە ناو سەرکردایەتی یەکێتیە. بەڵێ سپاس دەکەم کاک دکتۆر. بۆ ئەوەی بۆت بۆ ئەوێکی دیکەت بۆ ئەوێکی ترت بۆ باس بکەم. بەڵێ. نوقتەیەکی دیکەی زۆر زۆر گرنگە لە ناو یەکێتیە ڕەنگە هەندێک ئەندام مەکتەب سیاسی هەیە ئەتوانێت بە بە هەندێ بەرژەوەندی تایبەتی بچووک ڕازی ببێت، بەڵام لایەنێکی دیکە هەیە کە تەمسیلی شێخانی تاڵەبانیەکە بەرامبەر بە شێخانی بارزانی، ئیحتیمالە ئەوان نەیانەوێت سەردابنوێنن بۆ لەو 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 بڵێین ئەو سپاست دەکەین کاک دکتۆر. لەو لەو پرۆسەی کە ئێستا بە ڕێواچێ بۆ دروستکردنی حکومەت. بەڵێ سپاست دەکەین کاک دکتۆر. بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. تۆپ ئارت. ئایا تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە ئینتەرنێتێکی بێسنوور بەکاربێنیت؟ یان بیرت لەوە کردۆتەوە کە بۆ هەفتەیەک یان دوو هەفتە ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ سەرەڕای هەموو ئەمانە، تا ئێستا بیرت لەوە کردۆتەوە کە بۆ یارییە ئەلکترۆنییەکان ئینتەرنێتی بێسنوور بەکاربێنیت؟ بێگومان نەخێر، فانسی نێت هەموو ئەم کێشانەت بۆ چارەسەر دەکات. تۆش دەتوانیت بۆ ماوەی هەفتەیەک، یان دوو هەفتە، یان مانگێک، بەردەوام بێ سنوور لەگەڵمان بیت. ئێستا خزمەتگوزارییەکانمان لەم شوێنانە بەردەستە، سلێمانی، شارباژێڕ، شارەزوور، هەڵەبجە، سەیسادق، عەربەت، پێنجوێن، بازیان، تاسڵوجە و زڕگوێز. فانسی نێت، هەمیشە ئینتەرنێتی بێ سنوور. گەڕان بەدوای تامێکی نایاب و بۆنێکی جیاواز. تەنها لە ئالیندا بەدی دەکەین. بەروبوومی ئەم ڕەنگانە خۆشترین تام و بۆن دەبەخشن. باشترین جۆرەکانی بەهارات هەڵدەبژێرین و کۆی دەکەینەوە. ئاهەنگی خۆشترین تام و بۆن دەگێڕین. ئێمە تەنها بە بازووی خۆمان باشترین بەرهەم دێنین. لە هەموو وەرزەکان، لە هەر کات و شوێنێک. تەنها ئالین. ئالین، هێمای سەرکەوتن. خوانێکی تایبەت لەگەڵ ڤیتا تاقی بکەرەوە و پێشکەشی خێزان و ئازیزانتی بکە، ڕۆنی ڤیتا لە ڕووەکی سروشتی بەرهەم دێت و پێکهاتەکەی چەوریە زیانبەخشەکانی تێدا نییە. ڕۆنی ڤیتا باشترین ڕۆنی 100% سروشتی. ڤیتا نهێنی خواردنە بەتامەکانی سەر سفرەکەت. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. تۆپ ئارت. جارێک تر سڵاوتان لێبێت بینەرانی بەڕێز کاک تۆ شۆڕش حەسەن گەرم و لای بەڕێز ویستت تەعلیقێک لەسەر مەسەری میرنشین بدەیت لە کوردستان میرنشین هەیە؟ بەڵێ هەیە هەیە میرنشین لە کوردستانە هەیە چکە ئەوەی لە کوردستانە دەگوزەرێ ڕاستە بە ڕووکەش باس لە دیموکراسی و هەڵبژاردن و ئەو شتانە دەکرێ بەڵام ئەوەی لە پشتی ئەم پەردەوە حکوم دەکا هێزە و ویراسەیە ئێمە بۆ ڕێگاکانی وەرگرتنی دەسەڵات و دەستاودەستکردنی دەسەڵات ڕێگای دیموکراتیمان هەیە و ڕێگای نادیموکراتیمان هەیە. ڕێگا دیموکراتیەکەی ئەوەیە کە هەڵبژاردنی ڕاستەقینەیە. هەڵبژاردنی ئەمە نییە لە کوردستانە نەبوو هەڵبژاردنی ڕاستەقینە کە گەل تیایدا تا گوزارشتی لە ئیرادەی خۆی کردبێ و ڕێزی ئەو ئیرادەیە گیرابێ ئەمە نەبووە لە هەموو هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان هەر لە هەڵبژاردنی ساڵی 1992 کە خەڵک بە گوڕوتوینێکی زۆرەوە چوو بەشداری کرد بەڵام دەرەنجامی هەڵبژاردنەکە ڕێزی لە ئیرادەی خەڵک نەگیرا ئەوە بوو کەوا دەورەیەکی پەرلەمان تەواو نەبوو شەڕی ناخۆ ناوخۆ بە پێچەوانەی ویستی ئیرادەی خەڵک دروست بوو. ئەمجا ڕێگا نادیموکراتیەکان بۆ دەستاودەستکردن و وەگرتنی دەسەڵات ڕێگای میراتگریە، ڕێگای هێزە، ڕێگای دیاریکردنی زیاتیە، واتە من یەکێک دیاریکەم دوای خۆم ببێ بە حاکم. بەڵام ڕێگای میراتگری من کوڕەکەم بێتە شوێنم، کچەکەم بێتە شوێنم حوکم بکا و ڕێگای هێزیش ئەوەیە کە بە حوکمی هێز ئەوە بکەم. ئەوەی لە کوردستان هەیە ئەمڕۆ لەسەر ئەرزی واقع لە لای هەردوو هێزی حوکمڕانی خاوەن هێزی مادی بە هەموو هێزی مادی کە دەڵێم بەهۆی هێزەوەیە بەهۆی میراتگریەوە حکوم دەکرێت سیرکە یعنی مەسەن تۆ حیزبێک سکرتێرەکەی وەفات دەکا پاش چەند ساڵێک ناتوان کەسێک تا ئێستا مەسەن کەسێک دیاری نەکراوە کە لە جێگاکەی دانیشێ یعنی یعنی تەقدیس بەو شێوە بەو بەو ڕادەبەدەرە ئەمە مبالغەیە بەڕاستی هەموو کەس دەڕوا کەسێک دێ لە شوێنەکەی دانیشێ و ئەگەر بۆیە ئەمەش بۆ ئەوەیە کەوا شوێنەکەی قەتیس بکرێ بۆ ئەم خانەوادەیە بۆ ئەم بنەماڵەیە بە هەمان شێوەش لەو بەر حتا حیزبەکانی غەیری پارتی و یەکێتیش ئەمانیش ئێستا بنەماڵەیی لە ناویان پەیدا بووە تۆ ئەمانیش بنەماڵەیی دەوری خۆی هەیە کەواتە ئێمە لە کوردستان بەرەوە ئاقارە دەڕۆین کەوا هێز و میراتگری دەور دەبینێ لە دەستاودەستکردنی دەسەڵات بۆیە تۆ بە هەموو ئینتخاباتێک خەڵک لەم ئینتخاباتی ڕابردوو 35% بەشداری نەکرد تەبعەن 35% کەمتر بوو ئەوەی بەشداری نەکرد یعنی 35% ئەوەی بەشداری کرد 35% کەمتر بوو بەڵام ڕسمیەکە وا دەڵێ ڕسمیەکە دەڵێ 35% بوو ئەمە لە هەر وڵاتێکتر بێ ئەم هەڵبژاردنە دەبێ باتڵ بکرێتەوە لەبەرەوەی لانی کەم هەڵبژاردن تەحسیل حاسڵ ئەوەیە کەوا نیوەی خەڵک سێ بەشداری دەنگ بدا لەسەر سندوقەکانی دەنگدان، بەڵام هیچ حساب بۆ ئیرادەی خەڵک نەگیرا. هەڵبژاردنەکان دەکرێت بەو حاڵەشەوە هەڵبژاردنەکە دەکرێت هەر ڕێز بۆ ئیرادەی خەڵک ناگیرێت. کەواتە ئەوەی کە حوکم دەکات لەسەر ئەرزی واقع ئەوەیە ئەو دەسەڵاتەیە کە بە حوکمی هێز، بە حوکمی خانەوادەیی، میراتگری بەدەست تاقمێکەوەیە حوکمی ئەم هەرێمەی پێ دەکەن. جا بۆیە لەم دۆخەدا حەتمەن حوکمی میرنشینی و پاشایەتی دروست دەبێت. لە کوردستان بەڵام نەک پاشایەتی نەک پاشایەتی بەداخەوە پاشایەتی دەستوری نا پاشایەتی ڕەها. پاشایەتی ڕەها، چونکە ئەمانە پابەند نین بە هیچ دەستوور و قانوونێکەوە، بەڵام مەسەلەن بۆ نموونە تۆ ئێستا لە بەلجیکا. یانی ئێمە بەرەو ئەوە دەڕۆین پاشایەتی ڕەها؟ پاشایەتی ڕەهایە، پاشایەتی ڕەهایە، بەڵێ، یانی تر تۆ ناوی پاشا نییە بەڵام پاشایە. حاکمێکی موتڵەقە، حاکمێکی موتڵەقە، پابەند نییە بە دەستوورەوە، لە سەرووی دەستوور و قانوونەوەیە. بەڵام تۆ مەسەلەن سەیر کە لە بەریتانیا، لە بەلجیکا پاشا پابەندە بە دەستوورەوە، ناتوانێ لە دەستوور و قانوون لابدا، دەسەڵاتی بە دەستوور کۆت کراوە. ئەمە لە هەموو وڵاتان بەم شێوەیە لە حوکمی پاشایەتی ڕەها، بەڵام ئێمە تازە بەرەو حوکمی ڕەها دەڕۆین. جا ئەو. حیزب و سیاسی حیزب و لایەنە سیاسیانەی کە خاوەنی هێزی مادین لە هەرێمی کوردستان خاوەنی ئەو دەسەڵاتە ڕەهایەن لە سەرووی یاساوەن لە سەرووی دەستوورەوەن بۆیەش تۆ هیچ شتێک نییە دەستیان ببەستێتەوە بۆیە مەسەن کێشەکانی ئێمە تەنگژەکان دەبینی مەسەن پاشی ئەمە 184 ڕۆژە نازم زیاترە حکوومەت پێک نەهاتووە. پەرلەمان خاوەنی ئیرادەی خۆی نییە، ئەمڕۆ لە کۆبوونەوە دوا دەخا لەبەرئەوەی تەلەفۆنێکی بۆ دەکرێت لە مەکتەبی سیاسی حیزبەکەوە دوای خەن، ئەمە چۆن؟ ئەمە نوێنەری منە یان نوێنەری حیزبەکەیەتی؟ ئەمە گەر نوێنەری من بێ بەو شێوەیە هەڵسوکەوت ناکا، یا ئەو شوێنە چۆل دەکا دەڵێ من ئەندامی پەرلەمان نیم، نوێنەری خەڵک نیم، ئەگەر نوێنەری من بێ ئەوە ناکا، بەڵام نوێنەری من نییە، نوێنەری حیزبەکەیە، نوێنەری خەڵک نییە. کاتێک کە پەرلەمان بەو شێوەیە بوو، دیکۆرە. دەسەڵاتی تەنفیزی دیکۆرە. هەمووی دیکۆرە. ئەوەی لە پشت ئەم دیکۆرەوە حوکم دەکا، حیزبە سیاسییەکان کە خاوەنی هێزی مادین لە پێناو. ئێستا پەرلەمان تەنها دیکۆرێکە؟ بەڵێ دیکۆرێکە. ئەمڕۆ نییە دیکۆرێکە. لە 92 ەوە دیکۆرێکە، لەبەرئەوەی تا ئێستا نەیتوانیوە ئەرکە سەرەکییەکانی خۆی بەجێبگەیەنێت لە چاودێریکردنی حکومەت، لە لە چاودێریکردنی داهاتی ئەم وڵاتە کە گرنگترین ئەرکی پەرلەمانە، کام سەرۆکی پەرلەمان دەگری تا ئێستا بێنە لێپرسینەوەی لەگەڵ بکەن نازانێت داهاتی ئەم وڵاتە سەرچاوەکەی لە کوێوە بووە و چەند بووە و چۆن سەرف کراوە. بەڵێ سوپاست دەکەم کاک دکتۆر محەمەد گەرم وڵای بەڕێز سەبارەت بەوەی کە ئەگەر پارتی مەسەلە حەقی خۆی نییە کە هەموو جومگە هەستیارەکانی لابێت مادام 45 کورسی هێناوە. نا حەقی خۆی نیە ئەزانی بۆ حەقی خۆی نیە ڕاستی ئەوە تۆ کاک دکتۆر شۆڕشیش باسی کرد و منیش لەوە پێش باسم کرد لەبەر ئەوەی بەڕاستی ئێمە مەسەلەی دیموکراسیەت شتێکە شکلێتێکە لەبەرەوەی هەموو هیوا هەموو هێزێک ئەخەنە گەڕ هەموو شێوەیەک کارێکەکەن بۆ ئەوەی کورسی بەدەست بێنن کورسی بەدەستهینان لەسەر ئەساسی ساختەکاری، لەسەر ئەساسی کڕینی زەمی، لەسەر ئەساسی کڕینی کۆمسیۆن، لەسەر ئەساسی پڕکردنەوەی سندوقەکان، ئەوە کەی باسی ئەوە ئەکرێت؟ من نازانم چۆن ئەوە 48ی هەیە و ئەوە 45ی هەیە و ئەوی دیکە بیستی هەیە و ئەوی دیکە دوازدەی هەیە و هەشتی هەیە، ئەوانە هەمووی حیساباتێکە ڕاستی بۆ من هیچ مەعنایەکی ناگەیەنێت، لەبەر ئەوەی ئەوەی دەبێت هەبێت دەبێت دیموکراسیەت لە بە بنەماکانی دیموکراسیەت ئەوەیە کە ئیرادەی خەڵک ئیرادەی خەڵک ئیحترامی بگیرێ، لێبگەڕێی خەڵک بە ئیرادە و بە ئازادی دەنگ بدات، هەموو هەموو ئەوێکی بۆ فەراهەم بکەی بۆ ئەوەی بتوانێت ئەو دەنگە بە شێوەیەکی دیموکراتیانە دەنگی خۆی بدات. بەڵێ کاک دکتۆر باسی ئەوە بکرێ. پارتی یان یەکێتی بۆیە من ئێستاکەش لەسەر ئەساسی لەسەر ئەساسی ئەوەیە کە چۆن ئەو ئەو کورسیانە بەدەست هاتیە بەڵێ. بە شێوەیەک بەدەست هاتیە من بە قەناعەتی من هیچ عەلاقەی بە بەوە بە هەڵبژاردن و بە ڕەئی خەڵکەوە نیە. بەڵێ بەس سەبارەت بەوەی کە هۆکاری چیە کە پارتی بۆ نمونە بەڵێ. ئامادە نیە وەزارەتی سامانە سروشتیەکان مەسەلەن ناوخۆ پەیوەندیەکانی دەرەوە ئەنجومەنی ئاسایش بە لایەنەکانی تر بدات. ئەوە ئەوە بزانە لێرەدا من حەز دەمەوێت ئەوە باس کەم ڕاستی شێوەی بە شێوەی دروستکردنی حکومەت ئەسلەن لێرە غەڵەتە من وەختی خۆی لەگە کاک نێچیروان جێ باسم کرد من دژی من لەگەرەوە نەبووم کە گۆڕان بچێتە ناو ناو ئەو حکومەتەی پێیان وت بنکە بنکە فراوان لە 2013 ئیتفاقیان کرد و لە 2014 حکومەت تەشکیل کرا. من لەگەر ئەوە نەبووم ڕاستی و ئەو ئێوارەی کە نەتیجەی ئینتیخابات دەرچوو هەر پاش نەتیجەی ئینتیخابات من چوومە لای کاک نێچیروان لێ لێمی پرسی وتی ها ڕات چیە بەرامبەر بە نەتیجەکە وتم کاک نێچیروان لەو زروفەی کە تیایا ئەژین من بەڕاستی پێم وابی نەتیجەیەکی باشمان هینایە لەبەرئەوەی 24 کورسیمان هینایە تەسبیتی قەواعیدی خۆمان کرد لە ئەوەیا لە لە کوردستانا. ئەوجا مهیم ئەوەیە لێرەوە ئینتیلاق کەین بۆ باشتر کردنی. وتی چۆن ئەبێ؟ وتم لە بەوە ئەبێ ئێمە چوار ساڵی دیکەش معارەزە ئەبین. ئەو چوار ساڵەی کە معارەزە ئەبین ئێمە ئەزانین ئەو حکومەتە هیچ شتێکی نییە بۆ خەڵک، هیچ دەستکەوتێکی نییە بۆ خەڵک. نەتیجەی ئەوە ئێمەش بەو نەفەسەی ئێستا کار بکەین ئەبینە زۆرینە. لە داهاتووە. وتی ئاخە ئێمە وتمانە بەرەو دەسەڵات. وتم کاک نێچیروان ئێمە نەمانوتووە بەرەو دەسەڵات، ئێمە وتمان دەسەڵات ئەگرینە دەست. کە نەمانتوانی دەسەڵات بگرینە دەست، ئێستاکە خەڵک ڕێی نەداینێ یان نەمانتوانی ئەو ڕێژەیە بێنین، ئێمە چوار ساڵی دیکە معارەزە ئەبین. وتی داوا خەڵک داوای پۆست. دەکەن. وتم کاک نێچیروان تۆ دایرەی عەمەلت دانەنایە کار بۆ خەڵک بدۆزیەوە، ئیشی ئێمە بەرنامەیەکی سیاسیە بۆ بەدەستهینانی ئەو بەرنامە سیاسیە کارەکەین، هەر کەسێک ڕازیە لەگەرمانە هەر کەسێک ڕازی نیە با بڕوا، بەڵام بەداخەوە فەرزیان کرد بەسەر کاک نێچیروانە کە بچێتە حکومەتەوە، باس ئەوەشم پێ وتم کاک نێچیروان کە حکومەت دروست دەکرێ دەبێ بە تەنیا نەچی. لەبەر ئەوەی ئینفرادتان پێ بکا پارتی ئەو دەم هیچ بەرنامەیەکی نابێ ئەو حکومەتە. ئێوە دەبێ هەمووتان پێکەوە لەگە حیزبەکان دانیشن بەرنامەیەک گەڵاڵە بکەن بڕۆن لەگە پارتیا دانیشن یا هەر پێنجتان بە لەگە پارتیا دانیشن بەرنامەی حکومەت گەڵاڵە بکەن لەسەر ئەو ئەساسە ئیلزامی حکومەت بکەن کە دەبێ دەبێ ملتەزیم بێ بەو بەرنامەوە بەو شێوە ئەکرێت دەبێ میکانیزمیش هەبێ کە حکومەت ئیلتیزامی نەکرد بەو بەرنامەوە بتوانی خۆتی لێی بکشێیەوە بەڵام ئەوانە هیچی نەکرا ئێستاش کە شێوەی هەر حیزبێک و بەتەنیا ئەچێ لەگەڵ پارتی پێک دێت پارتی ئینفرادیان پێکا لەوێ دەبێتە پۆست لەبەرئەوەی هیچ حیزبێک هیچ حکومەتێک هیچ حکومەتێک ناتوانێ پێنج بەرنامەی هەبێ یا چوار بەرنامەی هەبێ یا سێ بەرنامەی هەبێ لەگە هەر حیزبێک و شێوەیەکی بەرنامەی هەبێ مەعنای وایە ئەگەر ئەوە بوو مەعنای هیچ بەرنامە نابێ سەرۆکی ئەنجومەنی وەزیران ڕەها ئەبێ لە چۆنیەتی کارکردن بەبێ ئەوەی گوێ بداتە ئەو حیزبانە و یا ئەگەر هەر قسەیەکیان کردبێ لەگەر ئەو حیزبانەیە. ڕاستی جەوهای لێ دێت. ئێستاش بەو شێوەی کە ئیستا حکومەت تەشکیل ئەبێ، بە قەناعەتی من نەفسی شت لێ دێت، سەرۆک وەزیران ڕەها ئەبێت، دەسەڵاتێکی ڕەها ئەبێ بەرامبەر بە وەزیرەکان و بەرامبەر بە حیزبەکانی دیکەش. بۆیە هەر ئەگەڕێتەوە ئەوەی کە دەسەڵاتەکە ئەکەوێتە دەست پارتی. بەڵێ. بە زۆر بە کورتی خولەکێک سەبارەت بەوەی کە باس لە دوو ئیدارەیی دەکرێ، پێت وایە ئەمە بێتە جێ ئەگەر مەسەلەن یەکێتی بەشداری نەکا یاخود پارتی بە تەنیا دەتوانێت حکومەت پێک بێنێت؟ بە کورتی بێ سوپاست دەکەم. نەخێر پارتی ناتوانێت حکومەت نا حکومەت ناتوانێت حکومەت پێک بێنێت پارتی بەبێ بەبێ یەکێتی لەبەر ئەوەی ئەبێتە دوو ئیدارە کە بووە دوو ئیدارە مەعنای وایە لە سوڵتەی جێگرەوەی پارتی و سەرۆکی پارتی ئەدرێ ئەوەش ئەبێتە نەنگێکی گەورە بۆ ئەو کەسە بۆیە بە قەناعەتی من ناتوانێت، بۆیە منیش داوا لە یەکێتی ئەکەم ئیسرار بکات لەسەر ئەوەی کە بەڕاستی جومگەکانی دەسەڵات نەداتە پارتی، ئی ئابووریش و ئی ئاسایشیش و هی هێزی پێشمەرگەش. بۆیە ئەگەر بە هەردوولا پێش ڕێ. لەبەرئەوەی ئێمە بەڕاستی هێزی پێشمەرگە ئێمە هێزێکی یەکگرتوومان نییە، ئێمە دەوڵەت نینە، ئێمە شێوەی کارکردن لەو کوردستانە شێوەی دەوڵەتی نەگرتە، حوکمڕانی نەگرتە خۆی، دەسەڵاتە، ئەو دەسەڵاتەش هەر حیزبە و بە شێوەیەک بەکاری دێنێ. بەڵێ سوپاست دەکەین کاک دکتۆر. دکتۆر شۆڕش سەبارەت بەوەی کە لەو پڕۆژە یاسای کاراکردنەوەی سەرۆکایەتی هەرێم باس لە هەڵبژاردنی ئاشکرا دەکات لە ناو پەرلەمان سەرۆکی هەرێم بە دەنگدانی ئاشکرا دەنگی پێ بدرێت، ئەمە لە ڕووی دەستووریەوە ڕێگە پێدراوە؟ پێچەوانەی، ئەمە پێچەوانەی پرەنسیپ و بنەمای دەستووری، بنەما دەستووریەکانە، چونکە هەموو هەڵبژاردنێک لە بۆ پەرلەمان بێ، بۆ سەرۆکایەتی پەرلەمان بێ، کە لە ناو پەرلەمان سەرۆکایەتی پەرلەمان هەڵبژێرن، بۆ ئەندامانی ئەنجومەنی پارێزگا بێ، بۆ هەر شوێنێک بێ، حەتا بۆ نوێنەری مامۆستایان بێ لە زانکۆ مەسەن کە دەکرێ بە نهێنی، دەنگدانی نهێنی. کە بوو بە دەنگدانی ئاشکرا قیمەتی نامێنێتەوە چونکە دەبێ سڕی بێ بە نهێنی بێ بۆی من بتوانم بە ئازادی گوزارش لە ئیرادەی خۆم بکەم بەڵام بە ئەگەر بە ئاشکرا بێ ئەم ئازادیەم بۆ نامێنێتەوە بۆیەش وەکو مەبدەئێکی دەستوری هەموو هەڵبژاردنێک پێویستە بە سڕی بکرێ ئەمە پێچەوانەی بنەما دەستوریە. دەنگدانی سەرۆکی هەرێم بە ئاشکرا بێ لە ناو پەڕلەمانە بۆچی ئەمە دانراوە؟ ئەمە شەر جۆرێکە لە پێشێلکاری یاسایی کە پێشێلکاری بنەما دەستوری و یاساکان کە کراوە بۆ بەرژەوەندی تایبەتی دانراوە. هیچ شتێک یانی هیچ شتێک کە دادەنرێ ئەم لەم قانونەکە خۆی دانراوە بۆ بەرژەوەندی تایبەتی دانراوە و ئەو بەو شێوەیەش کە ئەم مادەیە خراوەتە ناو هینەوە بۆ بەرژەوەندی تایبەتی تاوەکو بتوانن مەسەلەن ئەمەی ئەم کەسێک کە دێ کاندید خۆی کاندید دەکا هەر کەسێک منم تۆی هەر کەسێکە بە مەبەستی خۆیان مەسەلەن هەموو خەڵکێک نەتوانێ بە ئازادی دەنگی پێچەوانە بدا دەنگێک دەنگە بە ویست دژی ویست و ئارەزووی ئەو نەتوانی دەنگی بۆ نەدا زۆربە ناچار بێ کە دەست هەڵبڕێ دەنگی بۆ بدا لە ناو پەرلەمان بەڵام ئەگەر بە نهێنی بێ ئەو وەختە هەر کەسەو بۆ خۆی ئازادە تەعبیر لە ئیرادەی خۆی باشە دەکا بەس ئەمە ئێمە لە پێچەوانەیەکە. کوردستانە پێویستمان بەوەیە کە دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم کەم بکرێن و لە بەرامبەرا دەسەڵاتی زیاتر بە دامەزراوەکانی تر بدرێت؟ ئێمە یانی پێویستمان بەوەیە کەوا بەراستی سەرۆکی هەرێم دەسەڵاتی پرۆتۆکۆلی هەبێ، مادەم ئەنجومەنی وەزیرانمان هەیە، ئەنجومەنی وەزیران لە بەرامبەر پەرلەمان بەرپرسە، ئەگەر هەرچەندە وەکو وتم هەمووشی دیکۆرە، بەڵام ئەگەر بە بەلایەنە پرۆ هینەکەشی وەگرین، ڕووکەشەکەشی وەگرین، با بەو شێوەیە بێ باشترە، بەڵام کە ئێمە لەبەر ئەوەی. یەعنی دەمانەوێت هەموو خاوەنی دەسەڵاتەکان دەسەڵات بین، بەرژەوەندیە تایبەتیەکانمان پارێزین، بۆیە سیستەمی سیاسی بەم شێوەیە لە هەرێمی کوردستان دادەڕێژین. ئێمە کێشە نیە مەسەلەن تۆ دەسەڵاتی فیعلیش دەدەی بە سەرۆکی وڵات، بەڵام دەبێت لە بەرامبەر ئەم دەسەڵاتەدا ئالیاتی بۆ لێپرسینەوە دابنێی لە ناو قانون یا لە ناو دەستورەکەدا، لە ناو قانونی سەرۆکایەتی هەرێم لە ناو ئەمەش ئەم ئالیەتە دانەندراوە لە ناو ئەو پرۆژەی کە پێشنیار کراوە، ئەم ئالیەتە دانەندراوە بۆ لێپرسینەوە لە سەرۆکی هەرێم، چونکە نابێ ئەم دەسەڵاتانەی هەیە لەوانەیە ئەم دەسەڵاتە خراپ بەکار بێنێ، کە خراپی بەکارهێنا کێ ڕێگەی لێ دەگرێ؟ دەبێت جیهەتێکە بێ، دەسەڵاتی دادوەری. لەم خولە ناتوانێ لێپرسینەوە بکات؟ ناتوانێ، لەبەرئەوەی لە ناو قانونی سەرۆکایەتی هەرێم ئەمە دیاری نەکراوە، پەرلەمانیش ئەگەر ئیشێک بکات دەبێ بە قانون بکات، کەواتە مەجالی لێپرسینەوە نیە هەر ئەوەی کە باسم کرد ئەگەر پەرلەمان بە ڕەزامەندی وابزانم سێ لەسەر چارە یا دوو لەسەر سێی دەنگ دەنگەکانیتی دەتوانێ متمانەی لێ وەگرێتەوە ئەم ڕێژەیە زۆر بە زەحمەت لە ناو پەرلەمان کۆ دەبێتەوە بۆی کە تۆ متمانە لە سەرۆکی هەرێم وەربگریەوە هیچ ئالیەتێک بۆ لێپرسینەوە بۆ تەحقیق کردن لەگەڵی دانەندراوە لە ناو قانونی سەرۆکایەتی هەرێم. دوا قسە ئەوەیە کە مانشێتەکە مەسەن لە بۆ تەفریقە کە دەستی لە کار کێشایەوە بە حوکمی هوشیاری خەڵک بوو ناچاری کرد کە دەست لە کار بکێشێتەوە لە ساڵی 998 ەوە لەسەر حکومەت تا ئێستا سەرۆکە ئەگەر لێ گەڕابا خەڵک بێدەنگ بوو با ئەمجارەش خۆی کاندید دەکردەوە چوار ساڵی تریش لەوانەیە هەشت ساڵی تریش سەرۆکایەتی کەواتە ئەوەی وەزعەکە دەگۆڕێ لە پاڵ ئەوەی کەوا ئەگەر دەسەڵاتداران، حاکمەکان پابەند نەبوون بە دەستوور و بە قانوونەوە، ئەوەیە هوشیاری خەڵکە، فشاری خەڵکە لە بەرامبەر حاکمەکان، بەداخەوە کە لە هەرێمی کوردستان ئەم فشارە تا ئێستا غایبە لەسەر دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستان، بۆیەش ئەمان بەو شێوەیە بە ئارەزووی خۆیان بەو شێوەیە حوکمڕانی خەڵک دەکەن. یانی پێویستە خەڵک فشار بکا ئێستا؟ پێویستە خەڵک وشیار بێ و فشار دروست کا لەسەر دەسەڵاتی هەرێمی کوردستان. بەڵێ سوپاست دەکەم. سوپاس بۆ بەڕێزان دکتۆر شۆڕش حەسەن مامۆستای زانکۆ کە لە ستۆدیۆی سەرەکی لەگەڵمان بوو، وێرا دکتۆر محەمەد کیانی ئەندامی پێشوو پەرلەمانی عێراق کە لە هەولێرەوە لەگەڵمان بوو. سوپاس بۆ بینەرانی بەڕێز، سوپاس بۆ هاوکارانم، خواتان لەگەڵ.